شوێنەواری لافاوی ساڵی ڕابردوو هێشتا بە سیمای ئێرەوە ماوە. ئەو ناوچانەی دەکەونە پشتەوەی شەقامی 150 مەتری زیانەکانیان زۆر بوو. سەردەم خالید دانیشتووی گوندی کۆریا لافاوی ساڵی ڕابردوو زیانی زۆری پێگەیاندن. ترسی هەیە ئەم ساڵیش لافاو زیانیان لێ بدات. هەرچەندە بڕیاری داوە لە ترسی لافاو ماڵەکەی بگوازێتەوە، بەڵام داوا دەکات چارەسەری بنەڕەتی بۆ ئەم کێشەیە بدۆزرێتەوە. وەک حەلی یەکزاری لێ نەکراوە ئێستا. ئێستا تەخریبان بڵێ هەندێک بەربەستیان بۆ داناوە ڕێڕەوی ئاوەکەیان گۆڕیەوەوانە ئەلاساس هەلکراوە، بەس ئەو حەلە یەکزاری نییە. هەر بۆ خۆم بە تەمام لێرە بڕم لەو گەڕەکەی، یانی زیرانێکی شکەمە لە خوارێ ئەو شەربەتەمە بڕوە. کەس لە خۆی بۆ منە بڵێ ئەمین نییە. کۆنفرانسی لافاو لە هەولێر بەڕێوە دەچێت کە ژمارەیەک توێژە توێژینەوەی مەیدانیان کردووە. حکوومەت بە پێی دەرەنجامەکانی ئەم توێژینەوەیە کار بۆ چارەسەری بنەڕەتی لافاو لە هەولێر دەکات. ڕۆژی دووەم و کۆتایی کۆنفرانسی چارەسەری لافاوە. توێژەران، هۆکار و چارەسەری بنەڕەتیان خستە بەردەم حکوومەت. بۆ چارەسەری بنەڕەتی پێشنیاز کراوە کە 20 پوین دووبەنداو بۆ گلدانەوەی 13 ملیۆن مەتر چوارگۆشە ئاوی باران دروست بکرێت. چەند ڕێڕەوێکی ئاویش ئاراستەکەیان بگۆڕدرێت. دوای کۆنفرانس کار بۆ جێبەجێکردنی ئەو دەرەنجامانە دەکرێت. دانانە چەند پۆندە و بەنداوە نزیکی 23 پۆند بەنداون سەروان ڕووبارێت ڕێڕەوێت ئاوێ ئەبێتێن بەرە شاری ناف باژێری هەولێر ئەێ ئەوەی ئافکێن ببیت. ئەو بەنداوێت هاینە پێشنیارکردێن کێمی کێمی دێ 13 ملیۆن مەتر مکعبێت ئاوێ دێ خڕ بەبن، یعنی ئەو قەبارە ئەوێ ئاوێ هەکە تو سەحکە کاچمنت ئێریە مەسەحەتا وای ڕێڕەوێت ڕووبارە قەبارەکە زۆرە ئاوێ تو دێ ڕاگریت. بۆ چارەسەری کێشەی لافاو بڕیارە 12 پرۆژە لە سنووری شاری هەولێر بە گوژمەی 36 ملیارد دینار جێبەجێ بکرێن. کەم پرۆژانە چارەسەری کێشەی لافاو دەکات؟ لەم هەفتەیە 4 پرۆژەیان دەچنە بواری جێبەجێکردنەوە. مۆشمەند سادق، کوردستان 24، هەولێر.